ئازیزان و خۆشەویستانم بەخێر بێن بۆ خوێندنەوە و هەڵسەنگاندنێکی نوێ بۆ یاری Trek to Yomi ئەو یاریە بچووکە لەسەر Game Pass لەسەر Xbox ەکان وەروە لەسەر PlayStation ەکان PC بەردەستە خوێندنەوەی بۆ دەکەم باسی gameplay چیڕۆک بەبێ spoil گرافیک و دیزاین دەنگ و لە کۆتاییشدا لەسەر دە هەڵسەنگاندنی بۆ دەکەم ژمارەیەکی پێدەدەم با شمشێرە کەتانەیەکەمان بێنین و کڵاوە ساموڕایەکە بێنین و دەست پێ بکەین تکا دەکەم دوگمەی like subscribe لەبیر نەکەن زۆر زۆر حەز دەکەم ڤیدیۆی خوێندنەوە زۆر بکەم بەڵام پێویستیم بە پشتگیری ئێوەیە بە داگرتنی دوگمەی لایک. 案ずることはございません。傷は不幸ございますが、私がついております。 Trek to Yomi یارەکی 2.5 D واتە 3D تەواو نییە هاوشێوەی ستایڵی Inside و Limbo و Little Nightmare ە وەکو ستایڵ وەکو gameplay و چیڕۆک دەتوانم بڵێم زۆر بە Ghost of Tsushima دەچێ چونکە ئەفسانەی ژاپۆنیە و یاریەکە لەسەر ساموڕای ژاپۆنی دروست کراوە ئەفسانە و جیهانی مردووەکانی ژاپۆنی تێدایە و چیڕۆکێکی سادە لەسەر تۆڵەسەندنەوە، شەڕەف، پاراستنی نیشتیمان، وەفاداری، خۆشەویستی باوک و دایک، خوشک و برا و خۆشویستن و پاراستنی نیشتیمانەکەی خۆت. یاری Trek to Yomi تەنیا بە ڕەنگی ڕەش و سپی بەردەستە، واتە هاوشێوەی فیلمە کلاسیکەکانی ساموڕا لە سەدەی ڕابردوو. وەکو ڕێزلێنانێک لەو هونەرە ژاپۆنییە، پەرەپێدەرانی ستودیۆی Devolver Digital یارییەکەیان تەنیا بە زمانی ژاپۆنیش بەردەست خستووە تا هەموومان گوێمان لەو تووڕەبوونە ژاپۆنییە بێ کە ئەو قسە ژاپۆنییەمان گوێ لێ بێ کاتێک کە هەست دەکەی لە جەنگدان تەنانەت گەر بە یەکتری بڵێن خۆشیشم دەوێن زۆر بە تووڕەیی قسە دەکەن کە من زۆر زۆر بەدڵە. 気がかりでなりません。何があったのか明らかにせねば。されど先生は。これはお稽古よりも大事でございます。参りましょう。هەموو چرکەیەکی یاریەکە ڕەنگەکە ڕەش و سپیە فلتەرێکی monochrome ی هەیە monochrome واتە وردە خاڵی بچوک دەبینی وەکو noise دیارە بە دیمەنی کلاسیک و کۆن دەچێ کامێراکەش هەرگیز وەکو کامێرەی کەسی یەکەم یاخود کەسی سێیەم یاریەکە نیشان نادا هەموو کاتێک gamer لەلایەکەوە بینەری ئەو چیرۆکەیە واتە هەست ناکەیت خۆت یاریەکە دەکەی بەڵکو زیاتر وا نیشان دەدرێ کە تۆ ئەندامێکی لەو گوندە چاوەڕێی پاڵەوانەکە دەکەی شوێنەکە ڕزگار بکا واتە بە چاوی خەڵکەوە سەیری یاریەکە دەکەی لە ژێر بەردێک لە ئاسمانەوە لە ناو پەنجەرەیەکەوە لە ناو خانوێکەوە لە سەربانێکەوە لە ژێر پەیژەیەک تۆ یاریەکە و پاڵەوانەکەت دەبینی. پێم وایە وەکو خۆم ئەمە لایەنێکی زۆر زۆر باشی یاریەکەیە لایەنە خراپەکەشی بێگومان بەداخەوە gameplay ەکەیتی کە ئێستا زیاتر باسی دەکەم. Trek to Yomi هەوڵدەدا شەڕە شمشێرێکی ساموڕایمان پێشکەش بکا بە ستایڵێکی side scroll واتە تەنیا دەتوانی بچیتە پێش یان بێیتە دواوە جار جارەش دەتوانی بچیتە سەرەوە یاخود خوارەوە بەپێی بارودۆخی دیمەنەکە ئەمەش یاریەکەی سنووردار کردووە لەوەی کۆنترۆڵی کارەکتەرەکە چێژی هەبێت هەرچەندە من حەز بە یاری side scroll دەکەم بەڵام لێرە gameplay ەکەی هەست دەکەیت شتێک تەواو نییە ئەو هەستەت پێنادا کە پێویستە بە وەشاندنی کەتانایەکەت هەستی پێ بکەیت گەورەترین هۆکاریش کە من gameplay ەکەی ئەو یاریەم بەدڵ نییە سادەییەکەیەتی و نەبوونی نوێگەری لە سەرەتا تا کۆتایی واتە تەنیا چەند دوگمەیەکی دووبارەکراوەیە gameplay ەکەی، ڕاستە جوڵەی نوێ فێر دەبیت، finisher ی نوێ فێر دەبیت، بەردەوام حەرەکەی جیاواز فێر دەبیت، بەڵام یاریەکە زۆر بە کەمی ڕێگەت پێدەدا تاقیان بکەیتەوە. هەرچەندە من gamer ێکی زۆر لێهاتوو نیم، بێگومان بەشێک لە ئێوە لە من شارەزاترن و بەشێک لە ئێوە ئەکیدم لەوەی زۆر حەز بە gameplay ئەو یاریە دەکەن، بەڵام بۆ من زۆر بە چێژ نەبوو. یەکێ لە کێشەکانیشی هەبوونی دوگمەی A لەسەر Xbox یاخود X لەسەر PlayStation بۆ ئەوەی بسوڕێیتە دواوە. پێم وایە دەکرا بە شێوەی auto یاخود بە شێوەیەک کە کارەکتەرەکە بسوڕابایە یانیش بە گێڕەکان بمانتوانیبایە ئاڕاستەی یاریزانەکە یاخود gamer ەکە یاخود player ەکە یاخود هەر شتێک بۆ لای چەپ یاخود ڕاست بسوڕابایەوە ئاسانتر دەبوو سادەتر و ڕێکتر دەگونجا لەگەڵ یاریەکە بەڵام پەرەپێدەرەکان دوگمەی تایبەتیان بۆی داناوە هەرچەندە زوو لەگەڵی ڕادەی بەڵام زۆر زۆر سەرسامی نەکردم. یاریەکە لە ڕووی شەڕکردن گرنگی بە block، parry کردن، هێرشی پێچەوانە، چەند وەشاندنێکی شمشێرەکەت دەدا بە خێرایی. parry ەکەیم بەدڵ نییە چونکە sync نییە لەگەڵ جوڵەکەت واتە parry کردن کە پێی دەڵێن بەرپەچدانەوە لەو کاتە نییە کە پێت وایە ئەو کاتەیە دەبێت دایبگری زووتر هەندێک کات هەندێک کاتیش درەنگتر دەبێت دایبگری من بە ئەستەم دەمتوانی parry کردن بەکاربێنم کە زۆر زۆر هەوڵیشم دەدا بە شێوەیەکی دروست بەکاری بێنم ئەو کاتانەی بەکاریشم دەهێنا کامێرا زۆر زۆر zoom ببوو واتە کاراکتەرەکەی خۆم بە تەواوەتی دەبینی جوڵەی دوژمنەکەم دەبینی ئاسان بوو لە بۆم ئینجا دەمتوانی parry یەکی تەواو بکەم بڵۆک کردن ئاسانترین ڕێگایە بۆ بەرگریکردن لە Trek to Yomi بەڵام. کێشەی بڵۆککردنەکە لێرە ئەوەیە، نەک کێشە، تەقریبان دەتوانین بڵێین میکانیزمی بڵۆککردنەکە وایە ناتوانی زۆر لەسەر یەک بڵۆککردن ئەنجام بدەیت چونکە stamina یەکەت دادەبەزێ وە گەر stamina ت دابەزی دوژمنەکە زۆر بە ئاسانی دەتوانێت بە چەند شمشێرێک بتکوژێ. وە دەمەوێت پێتان بڵێم کەوا زۆریش لەو یاریە دەمری بەتایبەتی گەر بە normal یاخود بە سەرەوە یاری بکەی من هەندێ بەشی یاریەکەم بە normal کرد هەندێکیشی بە جدی لێی بێزار بووم لە gameplay ەکەی کردمە easy بۆ ئەوەی تۆزێک خێراتر یاریەکە تەواو بکەم بۆی بتوانم قسە لەسەر هەردوو difficulty ش بکەم normal ەکە زۆر دەمری وە easy یەکەش زیاد لە حەد ئاسانە ئەوە بۆچونی منە من پێم وایە دەکرا لە نێوانیان easy normal normal easy یەک شتێک لە بابینیان هەبایە واتە یاخود من زۆر زۆر difficulty ەکەم بەدڵ نییە بەڕاستی بەڵام هەموو شتێک لەو یاریە خراپ نییە بەڵکو جگە لە gameplay تەواوی یاریەکەم زۆر زۆر بەدڵە هاوڕێیان بە تایبەتی چیرۆک و گرافیک oh my god خوایە گیان ئەو یاریە چەندە قەشەنگە سەرجەم دیمەنەکانی دەڵێی تابلۆیەکی ژاپۆنی ناوازەیە هەرچەندە جگە لە ڕەش و سپی و silver هیچ ڕەنگێکی دیکە نابینی بەڵام لە مێشک هەست بە ڕەنگەکان دەکەی کە ڕەنگەکانیش لەوێ نین دیمەنەکان، گوندەکان، ناو چیا، چۆڵ، وشکانی، ئاو، سەر تاوەرە بەرزەکان، بانەکان، تەنانەت دونیای مردووەکان کە لێرە ناوی یۆمییە هەمووی زۆر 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 بە ناوازەیی دروست کراوە، بە تابلۆ دەچێ بەڕاستی. شتێکی دیکە کە زۆر زۆرم بەدڵە میوزیک و soundtrack ە. میوزیکی نایاب هێمن، soundtrack ی هێمن، sound effect ی باران، ڕۆیشتن، چرقە چرقی ئاگر، شمشێرەکان کە بەیەک دەکەون، کاتێک کە شمشێرەکان گۆشت دەبڕن، بە جدی بە جدی کارێکی ناوازەی بۆ کرایە و زۆر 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 تایبەت بوو بەلام. با باسی چیڕۆک بکەم، بێگومان بەبێ spoil یاخود باسی کۆتایەکەی هەر ناکەم. تۆ وەکو ساموڕایەکی گەنج یاری دەکەیت. سەرەتا باوکت فێری چەند وانەیەکی ژیان و مەرگت دەکات کە چۆن شمشێرە کەتانایەکەی خۆت بەکار بێنی. کەتانا ناوی ئەو جۆرە شمشێرەیە لەلایەن ساموڕایەکان کاتی خۆی بەکار هاتووە و لە سەرەتای تەمەنتەوە هێرشێکی گەورە لەلایەن تاقمێکی دز و جەردە هێرش دەکرێتە سەر گوندەکەت و بەداخەوە باوکت دەکوژن و دەبێت تۆش تۆڵەی باوکت بسێنیەوە لەگەڵ چاودێریکردنی خوشکەکەت کە گەورە دەبن. هەمان شت خەریکە دووبارە ڕوودەداتەوە، تۆ دەبێ تۆڵەی باوکت بسێنی و ئاگەداری ئەو کەسانەش بی کە ماون. گەشتێک بۆ جیهانی دۆزەخ و ئەفسانەی ژاپۆنی دەکەی کە ناوی یۆمییە کە یەکجار یەکجار سەرنجڕاکێش بوو. هاوڕێیانم دەربارەی AI و دوژمنەکان تۆزێک دووبارەیی پێوە دیارە، هەمان جوڵەیان هەیە، زۆر زوو فێری جوڵەکانیان دەبی بە تایبەتیش بۆسەکان، شتێکی زۆر نوێگەریان پێ نییە، بەڵام okay بوون بەلامەوە، دەتوانم بڵێم ئەوەیان کێشەی نەبوو. okay خوێندنەوەمان بۆ کرد ئێستا کاتی هەڵسەنگاندنە Trek to Yomi بەلای من بە بۆچوونی من چیرۆک گرافیک زۆر زۆر باش بوون gameplay مام ناوەند بوو دەکرا باشتر کرابا تۆزێک بێزارکەر بوو بەڵام من نمرەی حەفت لەسەر دەی پێدەدەم و هەر یاریەک لەلای من بێگومان لە شەش بەسەرەوەی پێ بدەم پێم وایە شایانی تاقیکردنەوەیە خۆشەویستانم گەر ڤیدیۆیەکەتان بەدڵ بوو سپاستان دەکەم دوگمەی ڵایک دابگرن subscribe ی channel بکەن یاخود follow ی page ی ژیر بکەن لە فەیسبوک بۆ خوێندنەوە و هەڵسەنگاندنی زیاتری ڤیدیۆ و یاریەکان و هەروەها فیلمەکان تا ڤیدیۆیەکی دیکە سلام علیکم و رحمە اللە و بەرەکاتو. 拙者が勝ち戦を欲したためにこの卑怯者どもは抗う者にも出くわさずやすやすと 事業命だけは役立たずのクズ野郎がこうだ愚か者があいつらはやがったこんなに血が。